لە برواری سێ یانزە ئافرەتێکی لای خەسخانەی شەهید دەژار لە شاری کەلار بەهۆی خۆستانەوە دیارە پەڕای لێکۆڵینەوەی بۆ کراوە. دوای لێکۆڵینەوە دەرکەوت بە وتەی خۆی ئەو ئافرەتە بڕێکی پاری زۆری بە ئافرەتە تر داوە بە ناوی عینها بۆی کەنێک کێشەی هەبووە چارەسەریکە لە ڕێگای نوشتە و دەرمانی سروشتی و ئەوانە. دوای ئەوەی کە ئەو دەرمانوشتانە سوودی نەبوو ئەمانە ئافرەتەکە لە وەزعێکی دەروونی ناخۆش بووە و خۆیستانە. دوێنێ برواری هەشتی یانزە ئافرەتەکە وەفاتی کرد. دادگا فەرمانی دەستگیرکردنی بۆ ئافرەتی تاوانبارەکە دەرکرد و ئێستا بەندە لەلای ئێمە بە پێی مادەی 456 لە یاسای سزادانی عێراقی. بە وتەی ئافرەتەکە 40 ملیۆنی پێداوە بۆ چارەسەرکردنی کێشەکانی خۆی، بەڵام هیچ سوودێکی نەبووە. بەدەر لەوە داوای 10 ملیۆن تری لێ کردووە کەم ئافرەتە دیارە لە ئافرەتێتر وەریگرتووە بۆی ئەویش عینە بۆی چارەسەری کێشەیەکی هەیە بۆی بکات لە ڕێی نوشتە ئەمانە. ئافرەتەکە زەختی لەسەر تاوان لێکراوەکەی کرۆ بۆی پارەکەی بگەڕێنێتەوە. دیارە ئەمیش پاری نەبووە بە ئافرەتی سێمی بداتەوە، ناچار خۆیستانە. ئافرەتی سێم هەر دانوشوی کەلارە، بەڵام ئەو ئامادە نەبوو سکاڵە و شت بنووسێت و ئامادە نەبوو بێتە بنکەی پۆلیس لەبەر دابوو نەریتی عادەتی منتەخەکە خۆ دەزانی. هەر سێ کەسەکەی ئێرە کوردن بەڵێ، بەڵام تاوانباری سەرەکی کە بە وتەی تاوانبارەکەی والای ئێمە دەستگیر کراوە خەڵکی کەربەلایە. ئێمەش لێکۆڵینەوە بەردەوامە هەوڵە دەین لە ڕێگای لێژنەی هاوبەشەوە نووسرا بکەین ئەو کەسەش دەستگیرکەین.